ئێمە هەل لە سەرەتای ئەم پەتا چۆنڵی نەگریسەوە وەکو ڕێکخراوی سەروەری هەڵاجە پرۆژەیەکمان ڕایگەیان کە لە پرۆژێ بەرەنگاربوونەی پەتای کۆرۆنادا هاوکارتانین لەگەڵ کەرتی تەندروستی و هەروەها بەدەر لەوە لە کەرتی تەندروستی ئەمە دەزانێت خەڵکێکی فەقیر و هەژار کە ئەم منعتە جەولەکە خەڵ ناتوانێت بچێتە دەورە لە ماڵەکان پێشتر کرێکار بووە نەبوو بووە وە کرێکی بووە بەڕاستی ئێستا بژێوی ژیانیان زۆر سەختە لە بەرەوەی نەکار نەموچە نەحیشتیجان نەماوە ئێستا بۆیە بێجگە لە سێکتەری تەندروستی کە بەرەستان ئاگادار بوون لە کەرەنتینەکانە یەکەم ڕێکخراو بووین وەکو سەروەری هەڵەجە ئامادە بووین و لە خزمەتی شانابوون خزمەتێکی باشمان کردن ئێستاش ئەو خانم ماڵە هەژارانە کە هەن لە ڕێگەی چەند خێرخوازیەکەوە بەردەوام لە خزمەتیانای شەوانە ئێمە بۆ ئەوەی کە چۆنەڵی قەرەباڵخی دروست نەبێ ڕێکارەکانی تەندروستی پارێزراو بێ خۆمان ماڵ بە ماڵ ئەو ماڵانەی کە هەژارن هەموویان ناونووسمان کردن لە سنووری پارێزگای هەڵەبجەدا و لە ئایندەشدا سنووری هەموو ناوچەی هەورامان و شارەزوو رەگرێتەوە.